شوان سبارت بۆ شەپۆلی بارانبارینەی کە ڕووی لە ناوچەکانی هەرێمی کوردستان کردووە. بە تایبەت شاری هەولێر ئەگەر باس بکەم، سبەی بە پێ ئەو پێشبینیانی کە کراوە بۆ کەشناسی هەرێمی کوردستان، ئەوان ڕاگەیاندووە کە ئەم شەپۆلە سبەی یەکشەمە سردتر ئەبێتەوە، واتە ئەگەری بارانبارینی بەلێزمە هەیە تاوەکو درەنگانی شەو. اینجا ئاو هەواکە خۆش دەکاتەوە، اینجا بارانبارین کۆتایی پێدێ، واتە لە درەنگانی شەو ئەم بارانبارینە بەلێزمە بە پێ ئەو پێشبینیانی کە کراوە کۆتایی پێدێت. و ئەگەری هەیە ئەم شەپۆلەی کە ئێستا ڕووی لە ناوچەکانی هەرێمی کوردستان کردووە، ڕووی لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان کردووە، ئەگەری هەیە تاوەکو هەفتەی داهاتوو لە ناوەڕاستی هەفتەی داهاتوو هەر بەردەوامی هەبێت لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بارانبارین هەبێت بە شێوەی مامناوەند یاخود بە شێوەی بەلێزمە بە تایبەت لە ناوچانەی کەشاخاوین، وە سەبارەت بۆ ڕێنمایانەی کە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان بە تایبەت شاری هەولێر دەرکراوە. بە تایبەت لە شاری هەولێر وەک دەزانین لە ساڵانی ڕابردوودا لەگەڵ هەر بارانبارینێک لافاو دروست دەبوو، هەروەها خەڵکێکی زۆر زیانی مادی و جانیان بەردەکەوت. بۆیە بەرگری شارستانی هەولێر هەروەها واتە ئەوانەی کە ڕایان گەیاندووە ئەگەری بارانبارینی بەلێزمە و لافاو هەیە، ئاگاداری هاوڵاتیانی شاری هەولێریان کردوتەوە کە خۆیان بپارێزن لەو ناوچانەی کە ئەگەری ڕوودانی لە لافاوی لێ هەیە. هەروەها ئەو دواتە ئەو قوتابخانە و ئەو شوێنانەی کە دەوامیان هەیە ڕۆژانە بە تایبەت قوتابخانەکان سەرپشت کراون لەوەی کە بەیانی لە کاتی ئەو بارانبارینە بەلێزمان دەوام بکەن یاخودنا، بەڵام تاوەکو ئێستا لە هیچ شوێنێکراوە بەهۆی ئەو بارانبارینە بەلێزمەی کە تاوەکو ئێستا بە فەرمی لە هیچ کام لە وەزارەتەکان پشتی فەرمی ڕانەگەیەندراوە، بەڵام پێشبینی دەکرێت ئەگەر بێت و سبەی ئەو بارانبارینە بەردەوامی هەبێت یاخود ئەو بارانبارینە بە ڕێژەیەکی زۆر بێت و بەلێزمە بێت و ئەگەری لافاوی هەبێت، ئەوان ئەگەر هەیەن زۆربەی وەزارەتەکان بە تایبەت وەزارەتی پەروەردە یاخود وەزارەتی خوێندنی باڵا دەوامەکانیان ڕابگرن بەهۆی ئەوەی کە ڕەوشی کەشوهەوا بە تایبەت شەقامەکان و ناوچە جیاوازەکانی شاری هەولێر ئەبێتە هۆی مەترسی و هەروەها بەشێکی زۆر لە شەقامە گشتیەکانی شاری هەولێر و کۆڵانەکان ئاوی زۆری لەکۆ دەبێتەوە و لافاو دەبێت.